باسی کە گو ئەم ئافە ئەوەنە باوەڕدارە کاتی هاوسەردانانی لەگەڵ پیاوێک کە ئاکا دوای چە ساڵیک داوای جابوون و ئەکا ئەم حوسەرچەی هەوڵ ئەدا داوا کاکە بۆ جابینەوە تاوانم هەڵاام خیانتم کردووە آخر بەخیلم ئەخر بۆچی ئەڵ منەبێ جا بولێتەوە زۆر مححااوەەوە و سڵ حکەوت بن اسففانیڵ من جاابمەوە. کۆتا ئەجار ئەو ڕۆژەی بەرە و لایقازی ئەڕۆون کە جا بکرێنەوە و تەلاق بدرێت. حدەری خوا لە بەردرکای محکمە و لە بەردەلای قزیە کابراان مێردەکەی ئەەکەوێت و هاوسەرەکەی و قاچ ئەشکێت کە قاچ ئەشکیت ژنەکە ئیچەتە ژێ باڵی ئەی پابر و بۆ ماڵەوە پان بۆ ماڵەوە پ هاوسەرەکەی بۆ ببرن و بۆ ماڵەوە ئەو لاچین لای قزی کۆتایی پێنین ئەل لا با بڕوینەوە پیاکە زۆرمەحوەناکە نەکە چ لەگەڵی ئاڵلی باابن و ماڵەوە کاتی ئەڕاتتەماڵەوە و ئەم حوسە ئەمافر زۆر ان خزمەتەکە. یعنی بشوی ام بیا سرسامه بتیناګه من هتا دونه ام جن د دنیا مهنای رځي ادو جابو نووکر یستا بو چی یعنی اوا خدمت مکان ال بشنکی ال بس من تیم بګینا بو چی تا دونه دا تلخت کی یستا داو جابو نووکی ال شر سالمن حوسلیتم 2020 راحت نبی توشی سلی شو نه خوشی جن نبی دیو ته امت زیاده انا ګنه حکره بو خواتوشی نه خوشی ناکه چونګا اگر نه خوست کوتی تایا خوا خۆشەویستی یانی ئەگەر خوا خۆشی بویستایی نەخۆشیخستی بەامکە لای قابدەمی داری قازیە کە توۆ کەوتی قاچشکە بۆتم کاواتە مێردەکەم ئەمە ئالامە تێبووکە خوا ئەمیشی خۆشوێ بۆی ئێستا ئازانم خوا خۆشی ئەوێکە قاچشکە بۆی تا ماوم خزمەت دەکەم یاوەرممەی تێ گەشتێکی هەڵێ لەم دینە یانی خوا کەسێکی بێشەلو کوێرێکە قااتێشکێنێ پشتێشکێنێ یان ئەبێ خۆشمەختی کات بو دين بو هاتو انسان كان توشي بلاو نار حتيبكا يعني هاتو لا شقاوتو نار حتيب رزقاليبكا خوش ويستان في غمري خواف فرمي سلوا الله العافيه افرمي ايوا الدعوى خوش بختي ودعوى عافيه وصحة بكان ما كان فيرما ناكا همو بياني ويواريك بلين اللهم عافيني في بدني خواي قولي عافيه مر مري بدن ما اللهم عافيني في سمعي اللهم عافيني في بصري ما كان في من ناك اللهم أسألك العفو والعافية أخوة عزيزان أكر توشي نخوش يبويت أو أخوة توشي نخوش أبي خوش على سري خوات بكيت بلام كاتيتو خواي قول نخوش يتشي خوش أبيت أكر نخوش كوتي اعتلاف كي بلين خوايا بدس يخوم خوم نخوش قصتوا بدس يخوم خوم نخوش قصتوا وحوغل بدي علاج بكري بدو علاج بو خوي گور شفاده و در نكي نبي بي سواسي خوي گور بكي خوي بكي خلب دي لو نارحتي و لو نخوش بي والسلام عليكم ورحمه الله وبركاته